هەڵتان لێبێ خوێنکارانی خۆشەویست، لەم پارچە ڤیدیۆدا دەمەوێت کۆمەڵێک بابەت لە پرۆگرامی پاوەرپۆینت یاخود لەوانەی پاوەرپۆینت بۆ خوێنکارانی قۆناغی دوو ڕوونکەمەوە بۆ هیوایی ببێتە مای سوودبینینی خوێنکاران لەو پارچە ڤیدیۆیە. بابەتەکانمان زیاتر لە مەلزەمەی یەکەم هەتا ئەو شوێنەی کە خوێندوومانە، واتە هەتا ئەو شوێنەی کە لەبەر ئەو ڕوتڵەی کە ڕوویدا یاخود ئەو بارە نەخازرە بەسەرمان دەهات ڕوویدا، هەتا ئەو شوێنی کە خوێندوومانە بە خێرایی دووبارەی دەکەمەوە بە هیوای ئەوەی کە سوودی هەبێ بۆتان، بە هیوای ئەوەی کە بتوانن لە تاقیکردنەوەکان سەرکەوتوو بن. سەرەتا گوتمان ئێمە پرۆگرامی پاوەرپۆینت 2016 دەخوێنین، واتە گوتمان پاوەرپۆینت چییە؟ پاوەرپۆینت پرۆگرامێکی پرەزنتیشنی، واتە پرۆگرامێکی دروست کراوە بۆ ئەوەی کە تۆ پرەزنتیشنی داینامیکی، واتە پرەزنتیشنی جوڵاوی پێ دروست کەی. لەناو پاوەرپۆیندا تۆ دەتوانی سلاید بەکاربێنی، لەناو سلایدەکانیشدا دەتوانی ئەنیمەیشن و نەرەیشن یاخود ئیمەیل واتە جوڵە ئەنیمەیشن و هەروەها کورتە چیرۆک یاخود وێنە یان ڤیدۆ یان هەر بابەتی شکە کە بۆ خۆت دەتەوێ بەکاربێنی. و باسی کردنەوەی پرۆگرامی پاوەرپۆینتمان کرد. ئەمە بە پێویستی نازانم لێرە باسی کەم لەبەر ئەوەی ڤیدیۆیەکەمان زۆر درێژ نەبێتەوە. گوتمان پاوەرپۆینت یان لەسەر دیسکتۆپەکەتە یان لەناو ستار مینووە دەچی دەیکەیەوە. و دوای ئەوەی کە پرۆگرامی پاوەرپۆینت کردەوە، باسمان کرد کە ڕووکاری پرۆگرامی پاوەرپۆینت چۆنە کاتێک کە دیکەیەوە بەو شێوازەیە کە لە وێنەکەدا دەرکەوتووە. پرۆگرامی پاوەرپۆینت بەو شێوازەیە کە لە وێنەکەدا دەرکەوتووە و ڕووکاری پاوەرپۆینت کاتێک تۆ پرۆژێکی تازە دروست دەکەی، ڕووکاری پاوەرپۆینتشمان بە هەمان شێوە ڕوون کردەوە کە هەر بەشێک لە ڕووکاری پاوەرپۆینت تایبەتمەندی خۆی هەیە و بەکاردێت بۆ ئیشێکی دیاریکراو. ئەوانە بۆ خۆتان دەتوانن لەبەر ئەوەی ئەوانە زیاتر نەزەڕین دەتوانن بیخوێننەوە و هەروەها سوودی لێوەبگرن. و دواتر باسی ئەوەمان کرد کە کۆمەڵێک بابەتمان هەیە یاخود کۆمەڵێک مینیو و کۆمەڵێک تولبارمان هەیە لەناو پاوەرپۆیندا کە دەتوانیت تۆ سوودیان لێبینی و پێویستە بیانزانی یەک لەوانە گوتمان چییە کۆنتێکستوال مینیو، کۆنتێکستوال مینیو چییە کە تۆ لەناو پاوەرپۆیندا ئێستا ئەو پرۆگرامە ئێمە کردوومانەتە ووانەی لەسەر شەرح دەگەین پاوەرپۆینت. ئەگەر تۆ لەناو پاوەرپۆیندا لەسەر بەشێک یان لەسەر هەر شتێک کلیکی ڕاست بکەی، واتە بەشێک دەستنیشان کەی و کلیکی ڕاستی لەسەر بکەی، لیستێکت بۆ دەبێتەوە پێی دەکرێت کۆنتێکستوال مینیو. کۆنتێکستوال مینیو بۆ چ بەکاردێ؟ کۆمەڵە کۆماندی تێدایە کە تۆ دەتوانی سوودیان لێوەرگری، واتە تۆ کلیکی ڕاست لەسەر هەر بابەتێک بکەی. ئێستا بۆ نمونە لەسەر ئەو وێنە کلیکی ڕاست بکەین کۆماندەکانی تایبەتن بە وێنەکە. ئەگەر لەسەر تێکست کلیکی ڕاست بکەین کۆماندەکانی تایبەتن بە تێکست، تۆ دەتوانی بەهۆی کۆنتێکستوال مینیو کۆمەڵە گۆڕانکاری لە تایبەتمەندی ئەو ئۆبجێکتانە بکەی کە لەناو سلایدەکەتدا هەیە. و هەروەها مینی تولبارمان هەبوو، مینی تولباریش چ بوو؟ گوتمان کاتێک تۆ تێکستێک دەستنیشان دەکەی بەو شێوازە مینی تولبارێک دەردەکەوێ کە کۆماندەکانی تایبەتن بە گۆڕانکاری کردن لە نووسین، واتە مینی تولبار زیاتر تایبەتە بە نووسین. و هەروەها باسمان کرد کە چۆن مینی تولبار لادەدەین یاخود ئەکتیڤی دەکەین لە ڕێگەی ئەو هەنگاوانە سەرەتا دەچینە فایل ئۆپشنس جنرال، دوای شۆ مینی تولبار ئۆن سلێکشن، دوای کلیک لە ئۆکەی دەکەین فایل ئۆپشنس و جنرال، لێرە چمان هەیە شۆ مینی تولبار ئۆن سلێکشن. ئەگەر بێت و ئەو سەحەیتدا نەبێ ئەو مینی تولبارەکە دەرناکەین، و ئەگەر سەحەکەت هەبێ مینی تولبار دەردەکەوێ و دوای کلیک لە ئۆکەی دەکەی بۆ ئیشەکەت خەزم ببێ. ئەوەش مینی تولبار. و دوای ئەوە کیتیپسمان هەبوو، کیتیپس گوتمان چییە؟ تۆ لەسەر کیبۆردەکە دوگمەی ئەڵتت هەیە، ئەگەر دای بگری ئێستا من دوگمەی ئەڵدا دەگرم، دیقەت بگرن لەسەر ئەو تابانە دوگمەی ئەڵتم داگرت، هەر تابێک حرفێکی لەسەر دەردەکەوێ. ئەتۆ بۆ نمونە دەتەوێت بسێت تا
کتابی سلاید شو پێویستە چ داگری؟ پێویستە حرفی ئێس داگری. ڕاستەوخۆ سلاید شۆت بۆ دەکاتەوە، و ئەگەر کتێبێکی تیپس لاچێ بە هەمان شێوە دەتوانی دوگمەی ئەڵداگری یان لە هەر شوێنێک کلیک کەی کیتیپس لا دەچێت. سوودی کیتیپس چیە؟ تۆ دەتوانی بە خێرایی هەر تابێک کە دەتەوێت بیکەیەوە پێی بگەی، بۆ نمونە تابی دیزاین PTG و بە هەمان شێوە بۆ تابەکانی کێشەریەکە و حرفی خۆی. و باسمان کرد ئیشکردن لەگەڵ پاوەرپۆینت چۆنە لە ناو پرۆگرامی پاوەرپۆینت، کۆمەڵێک تایبەتمەندی هەیە لە پرۆگرامی پاوەرپۆینتی 2016، واتە ڤێرشنی 2016ی پاوەرپۆینت کۆمەڵێک تایبەتمەندی هەیە کە لە ڤێرشنەکانی پێشخۆیدا نییە. تۆ دەتوانی سوودیان لێ وەرگری کە پێشتر لەوانەکاندا باسمان کردووە تایبەتمەندیەکانیش چن، بۆ نمونە بەشی ڕێیبوونمان هەیە و هەروەها بەشی کوی ئاکسس تولبارمان هەیە. ئەوانە هەموو پێشتر باسمان کردووە و تایبەتمەندیەکانمان ڕوون کردوونەوە. کوی ئاکسس تولبار گوتمان چییە؟ کوی ئاکسس تولبار ئەو بەشەیە کە لە بەشی سەرەوە دەرکەوتووە. تۆ دەتوانی کۆماندی نوێی بۆ زیادکەی یاخود کۆماندی لێ بسەڕیەوە. سوودی ئەو بەشە چییە؟ بۆ گێڕانەوەی کاتە بۆمان، بۆ نمونە تۆ گۆڕانکاریەکت کردووە دەتەوێ سەیڤ کەی لە زیاتی ئەوەی بچی لە فایل و بێی لێرە کلیک لە سەیڤ کەی دەی ڕاستەوخۆ لە کوی ئاکسس تولبار بە یەک هەنگاو کلیک لە سەیڤ دەکەی ئیشەکەت خەزم دەدێ بەو شێوازە. و لێرەوە باسی ئەوەمان کرد کە چۆن کریئیتینگ ئەند ئۆپنینگ پرێزنتەیشن، واتە چۆن و پرێزنتەیشنێک دروست دەکەی و چۆن دەیکەیەوە. سەرەتا گوتمان پرێزنتەیشن لە پاوەرپۆینتدا چۆن دروست دەکرێت، مەگەر تۆ پرۆگرامی پاوەرپۆینتت کردەوە. ئێستا ئەمە پرۆگرامی پاوەرپۆینت دەکەینەوە بە کۆنترۆڵ ئێن پرێزنتەیشنێکی تازە دروست دەبێت، یاخۆت دەچین لەسەر دیسکتۆپەکەمان پاوەرپۆینت دەدۆزینەوە. پاوەرپۆینت دەبڵ کلیکی لەسەر دەکەین بەو شێوازە پرۆگرامی پاوەرپۆینت دەبێتەوە. تۆ دەتوانی پرۆژێکی تازە دروست کەی زۆر بە ئاسانی لە ڕێگای بەکارهێنانی ئەو زێمانەوە و یا خۆت لە ڕێگای بەکارهێنانی بلانک پرێزنتەیشنەوە. عادەتەن بلانک پرێزنتەیشنمان هەڵدەبژار لەوانەکاندا. تۆ دەتوانی بلانک پرێزنتەیشن هەڵبژێریان دەتوانی یەکێک لەو تێمپلەیتە ئامادەکراوانە هەڵبژێری. ئێمە ئەو تێمپلەیتە هەڵدەبژێرین کە کلیکمان لەسەر کرد. داوا لێ دەکا ڕەنگی بۆ هەڵبژێری ئەو بە ئارەزووی خۆتە کە هەڵبژار کلیک لە کریەی دەکەی. و ئێستا پرۆژێکی تازەمان دروست کردو. ئەوە چ بوو؟ دروستکردنی پرۆژێکی تازە لە ناو پاوەرپۆینتدا. ئەدی کردنەوەی پرۆژە چۆنە لە پاوەرپۆینتدا؟ کردنەوەی پرۆژە بە هەمان شێوە کاتێک تۆ پرۆگرامی پاوەرپۆینت دەکەیەوە، لە ناو پرۆگرامی پاوەرپۆینتدا لێرە ئۆپنمان هەیە کە پرۆگرامی پاوەرپۆینت کردەوە. لێرە ئۆپنمان هەیە، کلیک لە ئۆپن دەکەی. دەتوانی لێرە ئەو پرۆژانەی کە پێشتر کردوتنەوە بیان کەیەوە، بە دەتوانی کە پرۆژەیەک لە شوێنێکدا هەبێ پچی بیدۆزیەوە و بۆ کلیکی لەسەر کەی و بیکەیەوە بەو شێواز. بۆ نمونە ئەو پرۆژە دەتەوێت بیکەیەوە، کلیکی لێ دەکەی ئۆپن، بەو شێوازە پرۆژەکەت دەکرێتەوە. ئەوە بە نسبەتی دروستکردن و هەروەها کردنەوەی پرۆژە لە ناو پاوەرپۆینت. کۆمەڵێک بابەتی کە من باس کردووە کە ئێستا دێنە سەریان ئەوانیش چەن؟ سەیڤینگ و شێرینگی پرۆژەکەت. تۆ چۆن پرۆژێک سەیڤ دەکەی یاخود شێری دەکەی یان کۆمەڵی ئیشکەی لەسەر دەکەی لە ناو پاوەرپۆینتدا؟ گوتمان سەیڤ کردن لە پاوەرپۆینتدا سەیڤ ئەسمان هەیە و سەیڤمان هەیە. سەیڤ چییە؟ سەیڤ کە تۆ پرۆژێک دەستکار دەکەی، بۆ نمونە پرۆژێکت هەیە دەستکاری دەکەی لەسەبابێن ئەو پرۆژەی خۆمان
من هزك من اگر من اوه دستکاری که این بونمون رنگ اگر گوری بو شوازا سا رنگ کمان گوری پیویست سکرین پیویست کلیک لا سیف کن یا خود کنترول اس دا گرین یا لیرا کلیک لا سیف کن هموی هر یکشتا ادی سیف اس یا سیف اس یا سیف اس تو اگر بتوه او پروژه لشوینش که بزیاواز خزن کیواتا راست و خو او بران کاری انزام داو لسر پروژه اصلا کد بود خزن نگا سیف از تو دتوانی لشونش که خلب جیری ایشکد لشونش که خزن کی به همان نویم به نویشی زیاو او زیاو از اینوان سیف و سیف از و گوتمان لکات اگده سیف و سیف از و کو یک دبن کتو بو یکم زارا پروژه کد دروس کرده و خزن نکد استایم او پروژه که دروس من کر پریزنتیشنی سوار تا اصلا خزن من نکردم اگر بیتو کلیک در سیف کم همان شو سیف اسم بوده که تواتا داور دیده که لشوینک خزنی که و دواتر دتوانی ایشکان تیل نو دا خزن و دتوانی سیف اس وکو کوپی بکار بین using save as to make a copy و تا اگر پته به پروژکت هیا بی که بدون نسخه به همان شوه دتوانی سیب از بکر بینی با اوی که نسخه اشکل و پروژه حل بگری لشوه نشکل و باسی اوتو ریکوور من کرد اوتو ریکوور سیا اوتو ریکوور گوتمان تو رنگا کمپیوتر اکت باتری تاوان نبه یا کمپیوتر اکت اوی بکاری دهینی لپتوب نبه دسکتوب به اگر کار بعد لسر کجایه و یا خود کمپیوتر اکت به هر خو کارش که کجایه و تای بد مندیه که فیلی بهره و تو رکوفر لبه دا تو دا توانی زور زر او فایلی که ایشن لسر کردو خزن نکردو چه دبه خزن دبه واتا recover and save it presentation و اتاق جیرانوی او پریزنتیشنانی که خزنم نکردم اویش چون ده توانی دستمان فیلو یا فایل info minus presentation recover and save it presentation باو شوازه فایل گوتمان دستمان فایل info دوائی info و هر وها minus presentation که کلیک در سر کرد او بشد بوده بیتا و ریکوور ان سیوی پریزنتیشنز کلیکی دیده که او ویندویت بوده کرده تو استا من هیچ پروژه یک نیه که خزنم نکر بیو کار بم نسر کجا بیتو اها ولی فولدری ان سیوی پریزنتیشن ان سیوی فایلیس هیچ چیکی تدا نیه اگر بیتو فایل یکت خزن نکر بیو کار با برا بیان کمپیوتر کت کجا بیتو ولی را درده کرد اواش recover and save it presentation و باسی چمان کرد سلاید بیس کرد باتا بنتینکانی سلاید من بس من بس بو لناو سلاید اکانی پاورپوین دا کمالک شد هیا کمالک تایبت مندی هیا که تو دتوانی سودیان نور گری بو رخصنی ایش اکانی بون مونا پلیس هولدر اکان دو شوازه پلیس هولدر لا من هزکش دا رون کراوت لناو سلاید اکان دا کاتی تو سلاید اکی تازه زیاد بکی بشوازه کی بناراتی چی لناو دا هیا پلیس هولدر پلیس هولدر کمال اک تایپی زیوازی هیا تو دتوانی پلیس هولدر بکر بینی بو خزن کرنی تیکست و هر وقت دتوانی پلیس هولدر بکر بینی بو اوی که وینی لناو دا دابنی و هر وقت پلیس هولدر من هیا گشتیه تو دتوانی بکاری بینی بو دانانی همو اوبجکتکان همو بابتکان که دتوانی در پاورپوین دا زیادی کن و دتوانی لی اوتی سلاید اکانت گوری لناو پروگرامی پاورپوین دا اویش چون استا او سلایدی اما لی اوتکی بشوازی تایتل واتا بشوازی تایتل لی اوتی بودن را چون دو گور بره لیره لی اوت کلیک دکین تایتل سلاید تو دتوانی با عرضوی خود هر لی اوت یکت دوه
کلیکی لسر کی راست خوش شوازی پلی سولدر کن دلی بلو با اولی اوتی کتو دز نشانی دکی و هر وها دتوانی دستکاری کمال یک بابتی که کی کمال یک تایبل مندی که کی لناو پریزنتیشن کان لناو سلاید کانی پاورپوینت دا اویش چون دتوانی سلاید تازه زیاد کی لارگیسیو سلایدی تازه لارگیسیو زیاد دکی تو دبی پیش هم شده گاو بزنی لناو پاورپوینت دا اگر تو ایش دستر پاورپوینت کی پیوست با سلاید دنی ادی سلاید چون زیاد دکی سلاید لتابی هوم یا خود لتابی انسیر کماند یک من هیا لتابی هوم ایش به همان شو همان کماند من هیا فرق نکرد کماند یک فیه به نوی نیو سلاید اگر کلیکی لسر فی سلاید تازد بو زیاد دبه زور با آسان و دا توانی لبشی دومی کلیکی سلاید یک به آرزوی خود زیاد کی واتا کام لو سلاید هنه پیویسته او زوریان زیاد کی بو شواز زیاد کرنی سلاید و هر وها گورین لی اوتی سلاید کرد علی اگر لی اوت کرد بدون لغو چون دا گورد ره کلیک دکی لیر کلیک دا لی اوت دکی و هر وها بتوانی شوازی رخصنی پلی سول درکان بگوری باو شوازی که بو خود دته و هر وها تو دتوانی سلاید بسری و به همان شو کسون سلاید ای زیاد دکی دتوانی سلایدیش بسری و کرداری سرینوی سلاید چونه کلیک دو سلایده دا که کده تبه و هر وحا دوائی کلیک راست و دیلیت سلاید سور با آسانی دتوانی هر سلایده کده تبه بیس ریال دو شوانه و دتوانی سلایدی لرگه کماندی نیو سلاید زیاد که با آسانی بابا دشکمان کستمایزینگ سلایدز دستگاری کرنی کمالک تایبت مندی سلایده کنه اویش چیه؟ تایبەت مەندی بۆ نمونە گۆڕینی سایزی سلایدەکەت گۆڕینی قەبارەی سلایدەکەت یاخود گۆڕینی باکگراوندی سلایدەکەمان ئێستا دێنیەک بەیەک باسیان دەکەین بۆ نمونە تۆ ئیشەکەت دەتەوێت لەسەر پەڕێشی A4 بێ یاخود لەسەر پەڕێشی A3 بێ دەبێت پێش ئەوەی دەست بە ئیش بکەیت تایبەت مەندی سلایدەکەت واتە سایزی سلایدەکەت بگۆڕیت ئەویش چۆن لە تابی دیزاین کلیک دەکەین و لێرە سلاید سایزمان هەیە کلیکی لسر دکین لیرا کستمایز سلاید من هیا کلیک دکین یا خود دتوانی لیرا لو دوانه دامیش یعن هم بجیری هلام عادتا کستمایز کستم سلاید سایز هم بجیری و لیرا تلا سلاید سایز فور کلیک دکین با عرضی خود یک لو سایزانه هل دا بجیری کم یعنی پیویز بی بونمونه A4 A3 بورن و هر و هر دتوانی دستکاری اورینتیشن نکیف که اورینتیشن مدست من دستیه دقت بگرین لیره اگر کلیک ده پورتریت کم سی ده ده پارکه من یا خود سلایده که من به شوازی ستونی نشان ده و اگر کلیک ده لانسکیپ کم سلایده که من به شوازی پانی نشان ده و نمونه ایمه پورتریت حال ده بجیر اینشور فیت به شواز مواتر دوتوانی دستکاری لانسکیپ یا خود پورتریت سلاید کش به همان شیوه لناو سلاید سایز دا کی و دتوانی دستکاری تایبت مندیش کی سلاید کانش کی اویش سیا دیزاین کی چون دیزاین با سلاید کانت دا گاره که تو پروژه که درست کردو با اما که درست من کرد او دیزاین من حل بجار چون بتوانی اصلا دستکاری دیزاین هیر کن یا خود دستکاری ویم اخیر کی دین تابی دیزاین به همان شیوه لیرا دتوانی کام لوانات بدلا یا خود کامان لگل پروژه کد دگونزه حالی بجری راست و خود زی بزه دده لسر همو سلاید کانت او دیزاینی آماده کراون باتا او دیزاینان آماده کراون بو خوی رنگ کانت بو دز نشان دکا و تو اگر بیتو پروژه کد سپی بیت باتا بطال بیت دتوانی بو خود دیزاینیشی بو دروس که لرگی تیوه و همان شو لتابی دیزاین دیه فورمات باگراوند لفورمات باگراوند دا کمالک بشت هیا سولید فیل سولید فیل بتمن سیا تو دتوانی رنگ ایک حل بجیری و سلاید اکان تیپه پرتیه و بو شواز رنگ اپه حل بجیری و بونمین او رنگ
دوای کلینگ اپلای تو اول دکی بو اوی لسر همو سلای دکن زبه جه ببه اویان سمو سولید فیل سولید فیل واتا چی یک رنگ بو سلای دکنه زیاد دن ای گرادینت فیل گرادینت فیل زیاواز دتوانی کومال ایک رنگ لسر یک سلای دن اویش لرگی چی و لرگی او شریتی رنگانه و کلیره همان شریتی رنگکان کومال ایک ستوپی لسره که تو دتوانی هر یکیان بیکی با رنگه که با نمونه او رنگه که توانی بیگوری او شیوازه که بخور دته دتوانی رنگ سلایده کانه با شیوازه بگوری و اگر بتوی رنگه که بسر یو با نمونه دمانه او رنگه شمی که دانه بیه سی دکه این دیره کلیکی لسر دکه این و کلیک لی ریموف دکه و یا خود دمانوی او رنگ پرتقالیا بگورین با رنگ اشکه سی دکین کلیکی ده سر دکین لیره دی گورین بو شواز و اگر بتوی رنگ اش تازی بو زیاد که سی دکی لیره کلیک لا اد گرادین ستوب دکی و یا خود لیره لبو شایی کلیک دکی به همان شو رنگ بو زیاد بو شواز اوش چی بو کستمایزینگ سلاید سواتا گرانکاری لا تایبت منی سلاید کان لروی قبارو لروی باگراوندو در کوتنو استا باسی بابتش کده کن اوش چیا اگر تو بتوی بون منه لیک اگلو سلایدانه دا پیویست دویا تکس بوکس اگ زیاد که تکس بوکس زیاد تو دتوانی تکس تیرنو دا بنوسی تکس بوکس چون زیاد دکره ل insert و لیرا تکس بوکس دتوانی تکس بوکس زیاد باشه از دتوانی تکس بوکس زیاد کی و آرزو خود بابتی لناو دا بنوسی بونی منا PCIR باشه از دتوانی تکس تک بنوسی و هر و هر دشتوانی همو گران کاری که لسر انجام دی که تایبت با تیکس بوشی ها و هر وها بابتش کمان هیا اویش چیا چون پریزنتیشن کمان ایش پیدا کنی واتا تو پریزنتیشن که درست کردو پریزنتیشن که حاضر کردو چون پلی دکن لرگی کومالک تایبت لرگه کومال کومان دو تو دتوانی او پریزنتیشنه ایش ببکن لیرا کوماندی ریدنگ ویو منه و هر و ها سلاید شو منه کلیک لی هر کامیشی هم که پروژه کرد دست به ایش کردن دکر او شو است استا اگر بیتو جماره بودن این بووی فرقه که من بودر که دیزاین اکی پوری بو شوازه که جماره کانی به سر به بو شواز اگر بیتو کلیک لریدنگ ویو کن اصلا پره یکمین توانی دو هم سه هم چوار هم حتا کتایی بو شواز بابت اشکه من هبو منجینگ سلایدز و اتا برو برنی سلاید کن ما بس من نسی ده برو برنی سلاید کن دنو پاورپوین ده کمالک طول هیا که تو دتوانی سلاید کن تیپی برای او بری بوتی برای او بری سلاید بوتی تو رنگل پاورپوین دا پروژکت به صد سلاید به اگر کمالک طول کمالک تایبت من دینه بین بایی که تو سلاید هنی فیرک خیو و هر وها سلاید کنت بشه و ازگ دانی که لیتی بگی رنگا علوزی یک دروز بیلنه و سلاید کنت دا لپاورپوین دا تو دتوانی لرگ کمالک بابت و سلاید کنت فیرک خیو یکم طول اوی لبشی رخصنی سلاید کن سپی ده گوتره سلاید سورتر کن واتا او بشانه که تو سلاید کن تی واتا شوازی نشاندانی سلاید کن تی پی ده گوره لیره در کلتون لسر بشی خوار اوی پروگرامه کن کمال لسر شریطی خوار اوی سی در کلتوه کمال بطن من هیا یا خود کمال کماند بان هیا که هر یکو تایبت مندی خوی هیا بوان منه نورمال ویو سلاید سورتر و ریدنگ ویو و هر وحا پلی سلاید شو قصدین باسیم
يكم جار نورمال فيو، نورمال فيو او شوازي كيسا سلايد كماني بي دار كوتو اتا سلايدي هل بجر دراو بقوري دار دكوي وسلايد كاني كاش ببسوكي لتنشتي دار دكوي ودوان زور سلايد سورترا كاليرا اتواني كليك لسر في سلايد كانت بشوازي بسوكراوي ياخد بشوازي وزوم بنايل دار دكوي اتواني زور ترين سلايد كادا ببيني وهروها اسمان هي reading view. reading view سيا باري خوين نوا تو دتواني كليك لير في لير سلايد اكاد بشيوازي reading view در دكي واتاوك اوه كتو سلايد اكاد بلاي كردبه وهروها سكمان هي بلاي سلايد شو مان هي بلاي سلايد شو عادة لقل داتا شو بكار دهن جد كتو كليك لير سلايد اكاد فول سكرين دبه وهروها كومالايك باتن زياد دبه ليرانا دتواني بكار يميني بو غورينو وهروها بو جيرانوي سلايد اكاد بو كومالايك طول زياد دبه بون من البين اكان ليرا دتواني او بينانا بكار بيني بو وانا قلت نوا دتواني بكار بيني بو دا نشان كرني شتيك ياخد بابتك لناو بروجكت بو شواز هواش مانجينج سلايد وات او طولاني كتو دتواني سلايد كان في بي ربخي و سلايد نوت من هيا سلايد نوت تو دتواني سبكي دتواني نوت اگه اختي بنيك لسر سلايد كات بنوسي كبشتر بس من كردو اصلا امال كات خويلة را تبنيك من نوسي و سير كان هر ماو دتواني تبني با ارزو خود بسر او سلايد كا حتى بنوسي و سلايد سیکشن من هیا که بابتش گرینگا سلايد سیکشن سیا تو سن سلايد من هیا استا چوار سلايد ده معنی او چوار سلايد ها وکو من هزا کمان اگر تقد بگرن من هزا کمان پیکاتو لکو مالک سیکشن حتا کو مالک سیکشن من هیا واتا سلايد اکان همو با یک زر دانن دراون هر یک کولا ناو بشی خویده دان دراون پیده بیتره سلايد سیکشن هر بشه که دوی دتوانی به یک کلیک بکیو و هر وها با آسانی دتوانی به هر بشه که دوی که دتوید چون سلاید سیکشن زیاد کن سلاید سیکشن برگه اشی زور آسان زیاد بکره ایست دین باسی دکن سلاید سیکشن مطمئن لیره چوار سلاید من ها دمانه بونمونه بکن با زیادی کن با بکن با حاوت سلايد يعني بدا سلايد ده سلايد معنى ده معنى بيكين با سي سيكشن ياخد با سوار سيكشن لأرز يخد كليك ده كين لسر او سلايدي كده معنى بي با يكام سيكشن بون من سلايدي يكام كليك راسي لسر ده كين اد سيكشن كليك ده كين دوائي وناوي سيكشن كمان دنوسين بون من دنوسين سيكشني ياخد بكردي دنوسين بشي يك بوشوان سيكشن واتا بش بشي يكم استا اگر دي قد بقرن هر دا سلايد كمان بو ببشي يكم بلام اما دا معنوه بون منا سلايد يك هتا دو هتا سي بشي يكم بي ولبيوا لسلايد شوار وكوتاي بي ببشي دوام تین لسلایدی سوار کلیک دکن اد سیکشنش که هل دبجرین دنوسین بشی دو بو شواز استا سلاید اکن من بوم با چند بش بوم با دو بش بشی یکم حوت سلاید بشی یکم سی سلاید بشی دوم حوت سلاید و اگر بمعنی بوان منا او حوت سلایدش دیسان دا باش کن بوان منا دا تبیل سلایدی هشتا و بوده باشه چی که بید چی دکن کلیک راز لحش دکن اد سیکشن دکن دنوسین باشی سی باشی راز ایستا چند سیکشن من هیا سی سیکشن من هیا باشی یک باشی دو باشی سی و دتوانی لهر سیکشن اگ دکده تیه سلایدی تازه زیاد کن
او شوازه لري فليك دكي سلايد تازه بو او بشي كدتري زياد دك لهر بشي كده قلتمان كابتر سلايد زياد كي فليك دو بشي دكي لهر شوية نكتري سلايد يك دتواني زياد كي و دتواني سكشن اكان بگوري بون منا سكشنی سيبه نيه كام یا خود بپیتوانا سكشنی یکم بگوري بو هر شوية نكي بو خود دتري و دتواني سكشن بصر يوم واتا بابەتەکەت کە یەو بە یەک بەش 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 نەبێ بەو شێوازەی کە کردوومانە کلیکی ڕاست دەکەی ریموڤ ئۆڵ سێکشن یاخود ریموڤ سێکشن ئەند سلایدز ئەوانە بۆیە زۆر بە دوورودێژی باز ناکەین بۆ ئەوەی ڤیدیۆیەکەمان درێژ نەبێتەوە دەزانم کە هەر کەمێکی دەباسکەم هەمووتان لەبیر دێتەوە ئەوەی کە تا ئێرە باسمان کرد زۆرترینی پەیوەندی بە ملزمه یکم تانو هبو ولی ملزمه دو میش کومل اگ بابت ماشوین استادین باس یوانیش دکین لنا ملزمه دو دا سمان خوین دو باسی ترانزیشن من کرد باسی انیمیشن من کرد و باسی کومل اگ بابتی که من کرد زیاد کرنی دنگو و هر و هر انیمیشن یا خود ایفیکت اوانه استادین هم دکین و باسی هایپرلینک من کرد اگر تو کمالک سلاید هبه دتوانی او سلایدان اتسپی جوله هم با زیاد کن و اتا دتوانی جوله با سلاید کنید زیاد کن بعد زینی سلاید کنید یا خود شوازه کنید کنید و با اصایی بو اوی که ایشه کنید بجان کرد ببینید با شواز استا امن دمید جوله با او سلایدان زیاد کن جوله ما بستم به چیه دەمەوێت کۆمەڵێک جوڵە بۆ سلایدەکان زیاد بکەم کاتێک لە سلایدی یەکەم دەچم بۆ سلایدی دووەمیان بۆ سێیەم جوڵەیەک هەبێت بەڵام پێش ئەوە دێم کۆمەڵێک بابەت لەناو سلایدەکانمدا دادنێ ئەویش چەنە بابەتانە کە پێشتر باسمان کردوون ئینسێرت لە ئینسێرت کلیک دەکەم بۆ منە شەیپ دەهێنم شەیپ دەهێنم بۆ سلایدی یەکەم خوشەوازە و دەتوانم لە ڕێگەی لێرە کلیکم بۆ نمونە چارتێک دەهێنم زۆر ڕێگامان هەیە بۆ زیادکردنی بابەت بۆ ناو سلایدەکانمان یاخود ئەوانە بتوانی هەموو بسڕیەوە بە یەک جار بەو شێوازە بۆ خۆت لێرە هەر شتێک کە دەتەوێت زیادی کەی ئێستا من بۆ سلایدی یەکەم شەیپێک دەهێنم بەو شێوازە شەیپێک دەهێنم بۆ سلایدی یەکەم دەتوانی لێرە سایزەکەی بگۆڕی بۆ نمونە درێژی پانیەکەشی دەکەین بە نۆ بۆ ئەوەی زۆر بەڕێکی دروست بێ بەوشە دەتوانی ڕەنگەکەشی بگۆڕی لە هۆم ببورێ لە فۆرمات شەیپ لێرە دەتوانی ڕەنگەکەی بگۆڕی و لە سلایدی دووەم بابەتیش کە زیاد دەکەم زیادکردنی ئەو بابەتانەش هەر وەکو دووبارەکردنەوەیە کە بۆ ئەوەی لەبیرتان بێت ئەو بابەتانە چۆن زیاد دەکەن لە دووەم وێنەیەک زیاد دەکەم زیادکردنی ئەو وێنە و ئەو شەیپانە مەبەستم لەوەیە کە لە دواییدا کرداری جووڵەکانیان لەسەر ئەنجام دەین بۆیە زیادیان دەکەم لە سێیەمدا چ زیاد دەکەم سمارت ئارتێک بۆ ئەوەی کە لە ئیمتحاندا پێم گوتن سمارت ئارت زیاد کە یاخود چارت زیاد کە یاخود شەیپ زیاد کە ئەو شتانە لەبیر بێتەوە کە چۆن زیاد دەکەن بەو شێوازە دەتوانی ئەو تێکستانە بگۆڕی ئای بۆ نمونە بی بۆ نمونە سی دی ئا وە لە سلایدی چوارەمدا چارتێک زیادە بە ئەوانە بسەڵمەوە چارت دەتوانی یەک لەو چارتانە زیاد کەی بە ئارزوی خۆت یا پای چارت بێ یان لاین بێ هیستۆگرام بێ بە هیستۆگرامێک زیاد کەی بەو شێوازە ئێستا دێین
كردارەکان ئەنجام بدەن لەسەر ئەو سلایدان. کردارەکانیش چەن؟ یەکەم جار باسی زیادکردنی جوڵە دەکەین بۆ ئۆبجێکتەکانی ناو سلایدەکانمان، واتە ئێمە لێرە ئەستێرەیەکمان هەیە چۆن بتوانین جوڵە بۆ ئەستێرەیە زیاد بکەین. کلیک لە ئەستێرەکە دەکەین و دوای کلیک لە ئەنیمەیشن دەکەین. لێرە کۆمەڵێک جوڵەت هەیە، دەتوانی بە ئارزوی خۆت دانەیەک لەو جوڵانە هەڵبژێری، بۆ نمونە ئەو جوڵان هەڵدەبژێرینێمە. لێرە ئەستێرەکەمان جوڵەی بۆ دروست دەبێت و بە هەمان شێوە بۆ هەموو لەوانە ئێستا بێین هەموو کردارەکانمان لەسەر ئەستێرەکەی ئەنجام بدەین. بۆ ئەوانی کەش بە هەمان شێوەیە گوتمان لە جوڵەدا تۆ دەتوانی زیاتر لە جوڵەیەک دانی بۆ ئۆبجێکتێک. ئێستا ئەمە یەک جوڵەمان داناوە، لێرە نووسراوە یەک. ئەگەر جوڵەیەشکی بۆ دانی کلیک لە ئاد ئەنیمەیشن دەکەین، لێرە جوڵەیەشکەشی بۆ زیاد دەکەین. ئەو شێوازە دوو و دیسان دەتوانی سێ جوڵەی بۆ زیاد کەی بە ئارزوی خۆت، هەتا چەندی بتەوێ دەتوانی جوڵەی بۆ زیاد کەی و دەتوانی دەستکاری کاتی جوڵەکانت بکەین. بۆ نمونە جوڵەی یەکەممان دەمانەوێ چەندێک کاتەکەی، لێرە لە دیوریشن دەستکاری دەکەین 5 سانیە بێ و جوڵەی دووهەممان چەند سانیە بێ؟ باس 4 سانیە 3 سانیە بێ، بەڵام چەند تەخیر بێ؟ چەند لە دوای جوڵەی یەکەم بێ؟ بۆ نمونە 4 سانیە لە دوای جوڵەی یەکەم بێ. بەو شێوازە دەتوانین جوڵەکانی کەش دەستکار. ئێستا ئەگەر کلیک لە پریڤیو بکەین ئەوە جوڵەی یەکەممان 5 سانیە و تەخیر دەبێ، جوڵەی دووەم 4 سانیە تەخیر دەبێ، دوای جوڵەی دووەم دێ و جوڵەی سێمیش بە هەمان شێوە. ئەو کردارانە دەتوانی لەسەر هەموو ئەو ئۆبجێکتانەی کە زیادمان کردوون بەو شێوازە ئەنجام بدەین. ئێستا من هەر بە خێرایی جوڵەیان بۆ زیاد دەکەم، ئێوە دەتوانن وەکو ئەو ئەستێرەی کە من زیادم کرد ئێوەش دەستکاری ئەو جوڵانە بکەن. ئەوە زیادکردنی جوڵە بۆ ناو ئۆبجێکتەکان. ئەدیسۆن جوڵە زیاد کەین بۆ سلایدەکانمان. بۆ نمونە لە سلاید یەکەم کلیک گۆڕین بۆ دووەم بۆ سێیەم جوڵەی هەبێ. ئەویش لەکوێ دەبێ؟ لە ترانزیشن. کاتێک کلیک لە سلایدێک دەکەی، دوایەتی کلیک لە ترانزیشن دەکەی، لێرە کۆمەڵێک جوڵەت هەیە. لەو جوڵانە دەتوانی بە ئارزوی خۆت دانەیەک لەو جوڵانە هەڵبژێری بەو شێوازە. هەر جوڵەیەک دەوێ دەتوانی هەڵی بژێری و بەکاری بێنی بۆ ئیشەکە. و ئەگەر بتەوێ بە یەک جار جوڵە بۆ هەموویان زیاد کەی، چ دەکەی؟ کە جوڵەیەک زیاد کرد لێرە ئەپلای تو ئۆڵت هەیە، ئەو جوڵە بۆ هەموو سلایدەکان زیاد دەبێ. چۆن جوڵەکان دەبینینەوە؟ کلیک لە پریڤیو دەکەین بەو شێوازە، یاخود دی کلیک لە پلەی سلاید شۆ دەکەین. ئێستا ئەو سلایدی یەکەمە، ئەگەر بیگۆڕین بۆ دووەم سەیر کەن یەکسەر ناگۆڕدرێت، چونکە جوڵەمان داوە ئەستێرەکان. تەخیر دەبێ هەتا جوڵەی دووەم دەست پێ دەکا. وەکە جوڵەی دووەم تەواو بوو، جوڵەی سێیەم دەست پێ دەکا و دوای دەگۆڕدرێ بۆ سلایدی دووەم. بەو شێوازە سلایدی دووەمیش وێنەکەی جوڵەیەشی هەیە، وەکە کردمان بە سێیەم جوڵەی هەیە بە هەمان شێوە بۆ هەموو سلایدەکان و بۆ هەموو ئۆبجێکتەکان بەو شێوازەی. ئێستا بابەتێکە کە لە مەلزەمەی دووەمدا خوێندمان، ئەویش چ بوو؟ هایپەرلینک. هایپەرلینک لە کاتی مەلزەمە یەکەمیشدا هەر پێم گوتبوون، بەڵام لە مەلزەمەی دووەمدا باس کراوە. هایپەرلینک چیە؟ بابین لێرە هایپەرلینکێک زیاد کەین. هایپەرلینک ناوی خۆی بەخۆیەوەتی، واتە تۆ دەتوانی لینکێک دانی، واتە بابەتێک یاخود ئۆبجێکتێک یان هەر شتێک دەتوانیت بکەی بە لینک. ئەو لینکە دەتوانی ببەستیەوە بە هەر شتێک کە بۆ خۆت دەتەوێت. بۆ نمونە ئەو شەیپەمان هەیە، لە ناویدا دەنووسین تێکستی بۆ زیاد دەکەین. بۆ نمونە دەنووسین پەیجی پەیجی سێ. بۆچی نووسیمان پەیجی سێ؟ ئێستا گۆڕانکاریەکەی دەبینم کە بۆ نووسیمانە پەیجی سێ. دەمانەوێت ئەو نووسینە، ئەو شەیپە کە کلیکمان لێ کرد بمان بۆ پەیجی سێ. چۆن دەبێت بیکەین؟ بە هایپەرلینک دێین، دەستنیشانی دەکەین ئا بەو شێوازە، دوای کلیکی ڕاستی لەسەر دەکەین هایپەرلینک هەڵدەبژێرین لێرە.
place in this document. Demani b'man ba bootsan bu slide-i sehem. Emeliyara sehem aldı b'jirin dua ikilinde OK dekin. Mesela bu ba hyperlink. Seyirken emeli slide-i yekin. Be yek klik ekser desin bu slide-i sehem. Bu şey oza vata hyperlink da tuani ba karibini vaku button. Wa agar betu بمعنی هایپر لینک یک دروس که این باوی که فولدر یک من بود کرده و از داری ریموف هایپر لینک که در معنی فولدر یک من بود کرده و در نو او کمپیتری خو من بول من نمیسی فول فولدر او چون دکره به همه شوا کلیکی راست هایپر لینک اگزیستینگ فایل اور ویب پیج لیره کارنت فولدر حال در بجیری در توانی فولدر یک دست نشان که لهر شوینه که با خود در تبه با نمونه لسر دیسکتوب یعن در توانی لهر شوینه شکه که در تبه فولدر که حل بجیری اوکی بو شواز ایستا اگر به تو ریدنگ ویو که این در به ایش که اولام رنگ لبر با لانی سکیوریتی کمپیتر که من ایج نکن پیویست سر آگرین پیویست سکیوریتی کمپیتر که من را آگرین با اوی که ایشه بەڵام سەیرکەن لێرە پادەکەی داوینی دەڵێ ئەو فولدەرەی کە تۆ دەتەوێت بکەیەوە لە سەر دیسکتۆپە ناوی ئیمەیل بەو شێوە ئێستا کە کلیکمان لە یەس کرد فولدەرەکەی بۆ کردینە سەرەتا ئاگەدارت دەکاتەوە دەڵێ ڕەنگە ئەو شوێنەی تۆ هەڵبژاردووە ئەنسەیر دەیواتە پارێزراو نەبێت دەتەوێت هەر بیکەیەوە یەس بەو شێوازە فولدەری وێنەکانی بۆ کردینەوە دەتوانن ئەو ڕێگانەی کە من باسم کرد لێرە چۆن هایپەرلینک زیاد دەکەی ئێوە بۆ زۆر شتیکە بەکاری بێنن بۆ منە هایپەرلینک بەکار بێنن بۆ کردنەوەی وێبسایت یاخود هایپەرلینک بەکار بێنن بۆ کردنەوەی یەک فایل یەک وێنە بە هەمان شێوە دەتوانن هایپەرلینک بەکار بێنن بۆ زۆر بابەتێکە لە ناو پاوەرپۆینت یاخود دوا بکەن دۆکیومێنتێکی تازە دروست ببێت چۆن بۆ نمونە لێرە بۆ ڕیمۆڤکردنی هایپەرلینکیش هەر بیزانن چۆن هایپەرلینک ڕیمۆڤ دەکرێت کلیکی ڕاست لەسەر هایپەرلینکە دەکەی لێرە ڕیمۆڤ هایپەرلینک ئێستا ئێمە دەمانێت ئەوە با دۆکیومێنتێکی تازەمان بۆ دروستکەین نیو چ دەکەین بە هەمان شێوە هایپەرلینک create new document create new document من لسه بو بکن لسه فایلی change بو نمونه شوینه که هلده بجیرین فایل نیمه که سی بیه با لسه رو دیسکو بو من دروس که با بو نمونه نوی ایبه اوکی و ده تبه ئەو بابەتی کە بۆ دروست دەکا سبێ و لە شوێ خەزنکەی دەتوانی لێرە گۆڕانکاری تێدا بکەیت ئۆکەی سوورن ئەن ئیرۆ ئۆکەی تایپینکی ببورن ئەوە کێشەیەکی هەبوو گوتمان دەتوانی هایپەرلینک بەکار بێنی بۆ زیادکردنی دۆکیومێنتێکی تازە کلیکی ڕاست دەکەین بە هەمان شێوە هایپەرلینک و لێرە کرییت نیو دۆکیومێنت هەڵدەبژێرین لێرە دەتوانی ناوی دۆکیومێنتەکەت بنێین بۆ نمونە ناوی دەنێین وۆرد لێرە کلیک لە چەینج دەکەین دەتەوێت ئەو دۆکیومێنتی کە بۆت زیاد دەکا ناوی چ بێ یاخود چ بابەتێک بێ لێرە دەمانەوێت دۆکیومێنتمان بۆ زیاد یاخود پرەزنتیشنت بۆ زیاد یان داتابەیست بۆ زیاد ئێستا ئەگەر بۆ نمونە ئێمە بمانەوێت وۆرد بێ فایلێکی وۆردمان بۆ زیاد کرد دۆکیومێنت هەڵدەبژێرین فایلێکی پاوەرپۆینت من بۆ زیاد کە پرەزنتیشن هەڵدەبژێرین داتابەیس بێ داتابەیس هەڵدەبژێرین دەمانەوێ وۆردمان بۆ زیاد کرد ئەدی لەکوێ داێنێ لەسەر دیسکتۆپ ئۆکەی دوای کلیک لە ئۆکەی دەکەیت بەو شێوازە ڕاستەوخۆ فایلەکەت بۆ زیاد دەکا یاخود بۆت دەکاتەوە ئەگەر بێت و تۆ لە سەر هەمان بەتن کلیک کەی لێرە ئەو ئاگادارکردنەوە پیشان دەدا کلیک لە یەس دەکەی فایلێکی وۆرد لەسەر دیسکتۆپ بۆ
دەکاتەوە سەیرکان فایلیش وەردی لەسەر دیسکتۆپ بۆ کردوینەوە. ئەو بابەتانە بوون کە خوێندبوومانن واتە تا ئێرەمان خوێندووە لە پرۆگرامی پاوەرپۆینت یاخود لە بابەتی پاوەرپۆینت لە پەیمانگای کۆمپیوتەری ڕانینی ناحوکمی. ئەو بابەتانەی لەو ڤیدیۆدا باسم کردووە دووبارەم کردوێتەوە هەمووی داخڵە بۆ ئیمتیحان و هەروەها لە پەیجەکەش یاخود لە گروپەکەش بۆتان دادەنێم کە کامانە داخڵن. هەتا هایپەرلینکمان خوێندووە لە مەنزەمەی دووەم، هەتا هایپەرلینک بۆ ئێوە داخڵە بۆ ئیمتیحانی عەمەلی و ئیمتیحانی نەزەرش. هیوادارم سوودی هەبوو بێ. کاتێکی خۆش خواتەمەند.